خورماڵم لێرە ڤیسیڤاڵی گیابەهارەکان بەڕێوە دەچێ وا بڕیارە ئەمڕۆ و بەیانی و دوو بەیانیش بەردەوامی هەبێ لێرە زیاتر لە 80 کۆشک دانراوە بەشێکی ئەو کۆشکانە تایبەت کراون بە گیابەهارەکان ئەڵبەت لەگەڵەوەشە هەندێک کۆشکی دیکەیان تایبەت کراوە بە ئیشوکاری دەسی و ئەو خانمانەی کە لێرە کەلانە و ناوەشکێنە و نان دەکەن لە دیمەنەکانە دەبینن بەشێک لە خەڵکی ناوچەکە و خەڵکانی دیکە هاتوون و با بڵین بۆ کڕینی جیابەهارەکان و بۆ ئەوەی کە هەم چێژیش لە ڤیسیڤاڵەکە ببینن جا لەگەڵ ئەم دایە حاجیە قسە دەکەم دایجان ئەم کاتە و باش سڵاو لێبێت سیحەتە باشە بێوەی بیت باسێکی ئەم جابەهاریانم بۆ بکە باشە دەستان خۆش بێ هەر بژین هەر بژین با با لەگەڵ یەکێکی کەتانا قسە بکەم تۆ قسەم بۆ بکە کورە خۆ پرسیاری زۆری هەرڵێم ئەڵێم جابەهارەکان ناوەکانیم پێ بڵێ بزانم چۆن لێ ئەندێ چییە چەند جۆرتان هەیە چەند جۆری جابەهاریتان وەڵا زۆرمان هەیە چی و چین؟ وەڵا قنگرمان هەیە و بڵێنێ ڕێواسە و هەموو شتێکمانە بە ڕەزا و گیلاخە و بە ڕەزا و ناوەکانیشت چۆن لەبەرە تۆ؟ نازانێ من نازانم. دەی باشە ئەی چۆن لێ ئەندرێدەوەی کە بیسومانە ئێمە زیاتر هەر کنگر بە ماسیەوە ئەوانی کە چۆن لێ ئەندرێ؟ ئێ دە هەر وەڵا گۆزدروانەیە ئەیکوڵێن و بڵێن سووریەکەیتەوە هەر ئاوە. باشە لە شانسا بێت سەلامەت بی یاخوا. هەر بژین دەستان خۆش بێت. بەڵێ وەکو باسم کرد ئێستا دەبینن ینی بەشێکی زۆری گەشتیار و خەڵکی ناوچەکە شاتوون بۆ ئەوەی کە لێرە جابەهارەکان بکڕن و چێژ لە ڤیستیڤاڵەکە ببینن لە وەکو باسم کرد جگە لە ئەو کۆشکانەی کە تایبەت کراون بە با بڵین جابەهارەکان بەشێکی دیکەیان تایبەتن بە ئیشوکاری دەستی و ئیشی با بڵین ئیشی خانمان و هەروەها ڕوبە هەنار و شەربەت و تەنانەت نۆتێلاشی لێ وەڵایەوە سەرنجی ڕاکێشام ئینجا با قسەیە لەگەڵ خاوەنەکەی بکەم بابزانام چۆن ئەمان بڕیاریان ناوە سلااوان لێ بێت ئەم کاتتان باش خاتون ئەم کاتت باش ئێوە لێرە نا شتێکی جیاواز بوو لە ناوم هەموو جیابەهاری و شتا ئێوە نۆتێلاتان دانا ئێمە لەم فستیڤاڵەکانە بەشداریەکەین ئیتر ئەمڕۆش حەزمان کرد لێرە جەوەکەی زۆر خۆش بوو هەروەک وایە وە سەیران هاتبی دەستان خۆش بێت کێیەت زیاتر لایەوە نۆتێلا ئەخوا وەڵی زیاتر مناڵ حەزی لێتی گەورەش ئەیخوا باشە سیر نییە لە ناوم هەموو شتە کوردەواریایەوە وەڵا خۆ هەرێ منی لێتی زیاتری لێیە باشە لەشان ساغ بێت چۆنە بە گشتی ئەم ڤیستیڤاڵانە بە تایبەتی بۆ ئێوەی خانمان هەلێکی کاری هەلێکی هەلی کاری باشە زۆر باشە لە ئەم فستیڤاڵانە ئەکرێتەوە هەم جەوگۆڕینێکە و هەم بۆ هەلی کار زۆر زۆر باشە بۆ ئێمەی خانمان زۆر سپاس بەخێر بێن دەست خۆش بەڵێ وەکو باسم کرد یعنی جگە لە جابەهارەکان بەشێکی دیکەی هاوڵاتیان لێرە شربەت و چزانم کەلانە و نانی تیری و ئەوەتا نۆتێلا و گەنمەشامی و یعنی بەڕاستی کەشێکی خۆشە وەکو خاتوونە ژوت باسی کرد یعنی خەڵک زیاتر وەکو جەو گۆڕین و وەکو قوربان سڵاو لێ بێت سلام علیکم دەنگ و باسە چۆنە چۆنن بەقوربان سیحەتە باشە باشن ئەوە چی ئەم هەموو شتە ئەمە هێلەکە ئاڵۆواڵە بەقوربان هێلەکە ئای لەشە ساغ بێت هێلەکە خۆشە ماشەڵا زۆر جوان خۆ بەڕێزی سپاس دەکەم ئیش و کار چۆنە وەڵایی باشە خوا نەیبڕێ باشە شکر خوا نەیبڕێ ئەمڕۆ لەگەڵ ئەوەی کە فیستیڤاڵیشە ئەڵێی سەیران و کەشەکە قوربان لە خۆشە. سەیران خۆشترە سەیران ئەچی لە شوێنێ دانیش بەسەم خۆشترە. ڕاستە ئێوە خۆتان خەڵکی ئەم ناوەن؟ خەڵکی هەورامانین بەڵێ. ئەو خەڵکەی کە لێرەیە زیاتر هەمووی هەورامییە یان خەڵکی نا تێکەڵە بووین لەخوا بەزیا بێ هەموومان لە لە ژنخوازوێ تێکەڵ بووین. ڕاستە کەشەکەی ئێ ئەمڕۆش زۆر تایبەت و زۆر خۆشە. خۆشە ئەرێ وەڵا کەشەکەی ئەمڕۆ زۆر خۆشە. یەو بناری شاخەیە. قوربان سەیری کەی ئەڵێی بەهەشتەکەی ئەو دنیایە. ئا گەرمات نییە بەم من کوڵە نا باڵ و بە. من قەت گەرمام نابێ. هەر زستانانیش وای هەر دیان؟ زستانانیش لەبەر یەکەم. ئەی هاوینان؟ هاوینانیش هەر لەبەر یەکەم مەگە کاتێ زۆر گەرمام بێ ئەمە لابەم. گەرماشت نابێ؟ ناشم بێ نا. دەی لەشان ساغ بێ بەڕێزن بێوەی بن. سپاستان دەستان خۆش ئەکەم بێ بەخێر بژین. بێن. چاوەکەم. بەخێر بێن سەر چاو. بەڵێ وەکو باسم کرد ئیتر ڤیستیڤاڵەکە هەمەجۆرە یعنی ئەنوا و بابەت بەڕاستی شتی تایە و هاوڵاتیان بۆ چێژبینین لە لەم کەشە خۆشەی ئەمڕۆی ناوچەی هەورامان و بە دیاریکراویش ناحیەی خورماڵ لێرە فیستیڤاڵەکە بەڕێوە دەچێ هاتوونەتە ئێرە و بۆ ئەوەی چێژ لەو کەشە خۆشەی ئەمڕۆی هەورامان ببینن و هاوکات لەگەڵ خۆیانە. ئەو جیابەهارانە و با بڵێین ئەوە ڕێواس و ئەوە هەڵوژە ئیتر شوکرە و ئاوەشکاڵ شتی لێ بەڕاستی لێرە بە گشتی ئەوەی کە تێبینی ئەکرێت ئەم کردنەوەی ئەم جۆرە ڤیسیڤاڵانە یعنی هەلێکی کاری باشتری با بڵێن باشترە بۆ هاوڵاتیان و بە تایبەتیش ئەو کەسانەی کە تا ڕادەیەک لە ماڵەوە ئیش دەکەن یعنی ئەمە دەرفەت و فرسەتێکی باشە تاوەکو ئەوەی کە بێن و لێرە با بڵێین نمایشی کاڵاکانیان بکەن و لێرە جیابەهارەکان بفرۆشنەوە هەر یەکێک لەم کۆشکانە دەبینن خەڵک ینی سەرەی گرتووە دەتوانم بڵێم بۆ جیابەهاری و بۆ ئەوەی کە جیابەهارەکان بکڕن با بچمە لای ئەم خاتونەش خاتون سڵاوتان لێبێت ئەم کاتە و باش ئێوە هەر خۆت هاتووی یان هاوسەرەکەشت ماشەڵا مناڵەکەشت هێناوە؟ چۆن ئەڵێی بە خێزانی هاتووین خۆم و هاوسەرم و مناڵەکەشم هاتووین. دەی لە خۆشیا بن. زۆر چی و سوپاس. چیتان هەیە ئەمڕۆ لێرە؟ ئەمڕۆ لێرە یاپراخی گەڵامێو، بریانی، یاپراخی سڵق لەگەڵ کوبە و هەروەها گیادۆخەواش. ئەو جیابەهاریانە هاوسەرەکەت دەیفرۆشێ وانیە؟ بەڵێ بەڵێ. ئەمە فرسەتێکی باش نییە بۆ ئێوە کە ئێمە بێگومان بەروەڵا هەلی کاری زۆر زۆر ڕەخسانەوە بۆ کەسانی کەوا لە ئێستایا بێ ئیشن و خانمی ماڵەوە بە تایبەتی و کەسانی کەوا ئەچن بۆ شاخ گیا ئەهێنن هەلێکی کاری باشە بۆ ئەوانیش. خۆت شێفێکی باشی لە دروستکردنی گیابەهارێکان. وەڵایی تەقریبەن. چی و چی ئەزانی لێنی؟ وەڵا تەقریبەن هەموو جۆرەکانی ئەزانم. خۆشیش دەرەچێت؟ جار جار هەموو جارێکیش نا. باشە خۆتان خەڵکی ئەم ناون؟ من خۆم نا بەس هاوسەرم بەڵێ خەڵکی ئێرەیە. شارەزا بووی لە لێکردنەوە و با بڵێین هەڵکەندنی بێگومان ئەرەوەڵا ئارەزوویەکی زۆریشم بۆی هەیە ئەها ئەو شتانە بەڵێ زۆر زۆر فێر بووم. باشە هەر بژین لە شانسا بێ. زۆر سپاس بەخێر بێن یاخوا. بەڵێ وەکو باسم کرد سەرەتاش ئیتر ڤیستیڤاڵەکە ئەمڕۆ و بەیان تا چاو بڕکە هەر کنێر و ڕێواس و ینی بەڕاستی کەشێکی خۆشە و هاوڵاتیەکی زۆر ئەمڕۆ هاتوون سەردانی ڤیستیڤاڵەکە دەکەن لەگەڵەوەشە پێشبینیەکەم بەیانیش بە حکمیەوەی بەیانی ڕۆژی هەینیە خەڵک زیاتر بێت بۆ ڤیستیڤاڵەکە و لێرە هەم ئەو کەشە خۆشەی ڤیستیڤاڵەکە بینێ هەمیش لەگەڵ دەستیانە جابەهارەکانی ناوچەی هەورامان و بناری چیای سوورێن بەرنەوە.